سڵاوتان لێبێ ئەزیزان، لە بەرنامەیەکی نوێ لەگەڵتان ئابم. بەرنامەی ئەم جارەمان تایبەتە بە خواردن و وەرزشکردن. ئەبینین لە ئێستایا لە زۆربەی شوێنەکان خواردەمەنی و مەتعەم و شوێنی نانخواردن زۆر و زەبەنەیە لە ماڵەکان بە هەمان شێوە. سوپاس بەخوا ئێستا خواردن و ئەو شتانەی کە پێداویستی خواردن لە زۆر ماڵاک دەسەکەوێت، بەڵام زۆرێک لە نەخۆشخانەکانیش ئەبینین پڕن کە زۆر جار دکتۆرەکان ڕێنماییەوە کەن یان باس لەوە کەن کە بەهۆی خواردنەوەیە و نەبوونی وەرزش نەکردن. ئەوانەی کە خواردنی زۆر ئەخۆن وەرزش ناکەن لە پاڵیا، بۆیە تووشی نەخۆشیە بن. ئێمە ئەمڕۆ لەسەر ئەم بابەتە قسە لەگەڵ هاوڵاتیان ئەکەن و لێیان ئەپرسین بزانین بۆچی خواردن بە شێوازێکی خراپ ئەخۆین لەگەڵ ئەوەیشا وەرزش ناکەین. لەگەڵمان بن ئێوەش. بۆچی جاران خەڵک کەمتر نەخۆشەکەوت، ئێستا بینین نەخۆشخانەکان هەمووی پڕن؟ طبعا ئەم خواردنە ناتەندروستانەیە، بە زۆری خواردنی سەر عارەبانە و اینجا ئەم برنج و ئەمانە تەبان هەمووی مادەیەکەی تایە، وەکو ساڵان نییە، ئی خۆمان نییە. لە ئەوڵەوە ڕانەهێنراوین کە وەرزش بێتە پیشەیەک بۆ ڕۆژانە کە کاتێکی بۆ تەرخان کرد. ئەو زەمانە وابوو خەڵک گوێی نایە خواردن و ئەمانە بەس سەغرام گۆشتیان ئەکڕی، ئێستا ئەچێ ئەڵێ کاکە گیان ئەو ڕانەم بۆ لێکەرەوە. ڕژیم و حەزەر و شت ناکەی لە خواردن؟ نا، من خواردنی بەسیت دەخۆم، گۆشت ناخۆم، برنج ناخۆم، باشە خواردنی بەسیت. زۆربەی خەڵک ئێستا بێ ئیشە، ئەخوات و دانیشێ ئەبێ بە نەخۆشی، ئەبێ بە قەڵەوی، ئەبێ بە چەوری. کاک فەرەیدون سڵاو لێ بێ. سڵاو لە بەڕێزیشم. بە پێی ئەوەی کە خاوەنی چێشتخانەیەکی بەناوبانگ لە ناو سلێمانیە، ئەمەوێ لەسەر خواردن و تەندروستی مرۆڤ قسەم بۆ بکەیت، تا چەند خواردن گرنگە بۆ تەندروستی مرۆڤ و ئایا زیادەڕەویکردن بە پێی ئەوەی تەمەنێکیشت هەیە و خاوەنی مەتعەمێکی، زیادەڕەویکردن لە خواردنا زەرەر ناگەیەنێ بە خودی مرۆڤەکان کە بۆ تام و لەزەت خواردنەکەش ئەخۆن؟ بەڵێ، خۆی هەموو پێکهاتەیەکی مرۆڤ پێویستی بە خواردنە. هەر تۆ لە مناڵەکە سەیرکە کە گەشە ئەکات بە خواردن گەشە ئەکات، یعنی هەرە شتی زەروری لەسەر ئەرزا بۆ مرۆڤ خواردنە. بەڵام بە نسبەت زیادەڕەوی کردن لە خواردنە بەڵێ زۆر هەڵەیە. چونکە میسالێکم هەیە لە حەزم میسالت بۆ بێنمەوە و بۆ بینەرانیش کە گوێیان لە میسالە بێت. ئەڵێ دکتۆرێک یان حەکیمێک بڵین ئەچێتە شارۆچکەیەک، لێ نۆڕینگێک دائەنێت، ئەم نۆڕینگە دائەنێت، سەیرەکە کەس نایە بۆ لای، کەس نایە بڵێ نەخۆشم، پێی سەیرە بێ. ڕۆژێک دوان دا بەم شێوە ئەڕوات، دواتر لە یەکێکی لە خەڵکی شارۆچکە پرسێ، کەس لە کەسێکی ژیرە پرسێت، ئەڵێ ئایا هۆکار چییە من ئەم نۆڕینگەم داناوە کەسێک دەڵێ نەخۆش نابێ؟ ئەویش لە وەڵامدا پێی ئەڵێ ئێمە هەتا زۆر برسیمان نەبێ نان ناخۆین، کە زۆرمان برسی ئینجا نان نەخۆین و پێشەوەی تێر خۆین دەسەڵەگرین. ئەمە خۆی لە خۆیان مانایەکی پڕاوپڕی هەیە بۆ کەسان نەگەر. پێم وایە ئەوە یەکێکە لە فەرموودەکانی پێغەمبەری خواش لەسەر ئەوە کە فەرموویەتی ئومەتی من هەتاوەکو برسیان نەبێ نان ناخۆن، کە نانیشیان خوارد تێر ناخۆن. بەڵێ سڵاو سم نەمبیستبوو ئەوە، بەڵام ئەوە من لە کتێبێکا من ئەمەم دەرهێناوە، بڵێ شتێکە کە ڕووی داوە. من ئەمەم ئەوەی کە لێرە خەڵکێکی زۆر ڕووتان تێکا بۆ خواردن، بینیوتانە کە خواردن ئەبەن بۆ خەڵک زۆری لێ ئەمێنێتەوە یان زیادەڕەوییەک ناکەن لەو خواردنەی کە ئێوەی خەنە بەردەستیان، داوای خواردنی زۆر زۆر زەبەنە ناکەن؟ ئێمە بە شێوەیەکی ئاسایی دائێنین، بەس کەس خەڵک هەبووە سەیرەکەی دووبارە برنجی کردۆتەوە. ئێمە وەکۆ کە ئەبێ خۆمان یعنی بەڕاستی لەو ئاستە ڕۆشنبیر بین، بەشێک بۆ خواردن، بەشێک بۆ بەشێک بۆ هەوا دانین لە هەناوی خۆمانە، وانییە؟ خۆت لەگەڵ وەرزشکردن بینی چۆن؟ من پێشتر وەرزشم زۆر ئەکرد، بەس سەیرەکەی ئێمە بەهۆی بواری ئیقتسادی وڵاتەکەمان و ئەم نەهامەتیانەی کە بەسەر هاتووە من دابڕام لە وەرزشەوە. جا من خۆم وەرزشکارێکی سلێمانی بووم، لە وەرزشکارە دێرینەکانی سلێمانی. ئێستا دوور کەوتیتە لە وەرزش؟ ئێستا ناو بە ناو، یان لەگەڵ چەند برادەرێک کۆ ئەو برادەرەکانی زوومان لە هەفتەیەکا شەوێکمان دابین کردنەوە بۆ جوڵەی خۆمان و هەموو گۆیەتگارێک و وەرزشەکەین، بەڵام ئەو وەرزشە نییە کە بەردەوام بین لەسەری. هەتا بڵێن لە هەفتەیەکا جارێک، لە 2 ڕۆژ جارێک بەڵێ وەرزش دەکەم. باشە ئەو کاتەی کە. ئێوە خەریکی یاری کردن و تەندروستیتان باشتر نەو لە ئێستا؟ زۆر زۆر لە ئیستا باشترم. ئیستا من حالیەن ئەم دەقەی کە لەگەڵ جەنابتا قساکەم وەزعم هەمووی 20 دەقەیە لە خەستخانە هاتمەوە لە ئینعاش بووم دەمارێکی دڵم لە ساسی پێنج گیراوە ئیستا ڕێک دکتۆریش پێوتم وتی بچۆ بەلای ڕیازەوە و ئیشتراک بکە لەگەڵ قاعەیەکە بۆ مەلەوانی بۆ ڕیازە و بۆ ئەم شتانە لەبەری ئەو دەمارە شتێ بەربێ لەبەری قەستەرە بۆ نەکەین. ئیشەڵا هەر تەندروستە بی و لاشە ساغ. باش ئەمە وەکو وەرزش وتت وازم لێ هێناوە ئەی لەگەڵ خواردنە؟ وەڵایی لەگەڵ خواردنا لە لەگەڵ گۆشتان نیم گۆش ناخۆم هیچ نەوە گۆشتێ ناخۆم. بۆ نایخۆ حەزت لێی نییە یاخۆ دکتۆر توێتی مەیخۆ؟ نا حەل لە مناڵیمەوە تەبیعەتم گۆشتی نەبردووە زۆر حەزم لە گۆشت نەبووە. باشە ئەی خواردنەکانی؟ وەڵا خواردن بەس ئێستا حالیەن لەم کاتا بڵێن تەقریبەن بۆ ساڵ و نیوێکیش ئەچێ ئێواران بەس زەڵاتە ئەخۆم ئەویش زەڵاتەی چۆن چەوەنەرە کەلەرمە گێزەرە ئەمانە تێکەڵەکەم دوای ئەوەش بێ ئێوە ناخۆش سیر و ماسێ تێکەڵەکەم ئەمە زەڵاتەکە باش بوو بەس ئەم سیر و ماسە پێم وایە بۆ تەندروستی باش بەڕاستە وەڵای جاک من ئەگە بزانم باش نییە نایکەم ئەوەش ناخۆم. بەس سیر و ماست چەور نییە مەگەر ڕۆنی کوردی و ئەمەی لەگەڵا نییە چەور؟ نا نا بەس ماستی کوردیە لەگەڵ ماستی کوردیا تێکەڵ یەکەم ورد یەکەم ئەیخۆم ئیتر لە دوای ئەوە هیچ شتێکی کە ناخۆم شەوانە هەر ئێواران زۆر بە دەگمەن نانەخۆم. باشە ئێستا بۆ ئەبینین زۆرێک لە نەخۆشخانەکان پڕن لە خەڵک ئەمە تاسیری خواردن و نەبوونی وەرزش نییە لە ئێستا؟ بە دڵنیاییەوە خۆی ئەمڕۆ خواردنی ئەمڕۆ لە سا 85 بووە نەوەی خواردنەکان شایستەی خواردن نین. ئێستا وەرە بچۆرە مەطعەمێک بۆ نمونە ئەم مەطعەمە ئێستا لێرە بچۆ بڵێ سادەیەکم بەرێ لەو حاڵدا کە سادەکەی دێت سەری کەوتگیرەکە کە لیە ڕێک زەیتەکە بۆ کاتەوە سەری هەر ئەو زەیتەیە هەر ڕۆنە یعنی ئەڵێ ڕۆنی کوردی کام کوردیە لە هەموو کوردستانە باوەڕ ناکەم 50 کیلۆ ڕۆنی کوردی ببێ نییە وەکو ئەوسان نییە لادێکان هەمووی ڕۆنی کوردیان هەبوو شتیان هەبوو ڕۆنی کوردیا هاتە شارەوە تێگەشتی هەموو خەڵک ئەو کاتە وەرزشیشی ئەکرد ئەجوڵا بە پێ ڕۆژ ئێستا بەهۆی سەیارە و ئەمانەوە وەرزشکردن نەماوە. ئێستا ئێمە ئەو کاتانە بڵێن هەشتاکان دوای ڕیازەیش کە بەردەوام لەو شاخە بووین لە دەرەوە شاخە و شاخمانە کرد و ئەڕۆشتین و ئەهاتین بەردەوام بووین لە ڕۆشتن خۆم ناخێ سیارەی چی باوەڕکە لە گەرمیان و من بە پێ هاتوومەتە ئەم سلێمانی و ئێوارەش گەڕامەتەوە گەرمیان هەر بە پێ خەڵەکە بۆ بە سیارە هاتووە لە گەرمیانەوە من بە پێ هاتووم وەکۆ گەشتومەتە سلێمانی. نێوانە لەگەڵ وەرزشکردنا چۆنە؟ ماوەی 28 ساڵە من وەرزشەکەم ڕاهێنەری تۆپی پێم خۆم گۆڵچی یانەی سلێمانی و هەڵبژاردەی کوردستان و نادی سیروان بووم زۆر سپاس. لەگەڵ خواردنە چ جۆرە خواردنێک زۆرە خۆ؟ هەموو جۆرە خواردنێکە خۆم بە هەموو شێوەکان یعنی ئەو خواردنانەی کە سوودی هەیە بۆ لەشی مرۆڤ هەمووی بەکارێنم. یعنی لەبەرئەوەی وەرزشەکەی لەگەڵا کەی حەزت لە هیچ جۆرە خواردنێک ناکەی؟ بە هیچ شێوەیە حەزت لە هیچ جۆرە خواردنێ ناکەم بەس تەبیعەتی خۆم حەزم لە خواردنی چەور نییە. باشە ئێستا وەکو ئەوەی کە زیاتر لە ناو وەرزشای ئەمێ ئەو لێ پرسم بۆچی خەڵکی خۆمان ناتوانێ وەرزش بکات یعنی بۆ وەرزشکردنەکە نەبۆتە کولتور ئەبینین لە وڵاتە پێشکەوتوانە پیرەژنێکە پیرە پیاوێکە لەبەرەوەی بە کولتور هاتووە پیاسە ئەکات بە پێ ئەڕوات وەرزش ئەکات ڕا ئەکات بەڵام ئەم شتە لای خۆمان لەلایەن گەنجەکانیشەوە نەماوە تا بە پیرەکان ئەگات. ڕاستە زۆر ڕاستە بەس وەکو دیقەتی بەیت لە چاو دە سەڵەم و پێشە کۆمەڵگا تۆزێ هۆشیارتر بۆتەوە خویان ناوەتە وەرزشکردن ڕۆشتن یاری ڕۆشتن بەسەر شاخا و هۆڵەکانمان پڕ بۆتەوە یعنی بەراوردێکی لە چاو دە ساڵەم و پێش ئێستا بەرەو باشترە ڕوە ئەگەر ببێ بە کولتور لە خوێندنگاکانەوە سوودی وەرزش بۆ خوێندکارەکان شی بکرێتەوە ڕوون بکرێتەوە ئەبێ بە کولتورێکی بەردەوام لە مناڵیکی بچووکەوە تا بە تەمەنێک ئەتوانێ ڕۆژانە وەرزشی خۆی بکە بەڵام لێرە ڕێگریەک ئەگەر تەمەن پیاوێکی بە تەمەن یا ئافرەتی بە تەمەن بە تەنیا بچێت لە پارکێکە لە سەر شەقامێکە یان پاسکیل لێ خوڕێ هێشتا ئەو کولتورەمان بە تەواوەتی نەچەسپیوە وەکو گاڵتە پێکرد شتێکی زۆر ئاسایی بێ وەکو گاڵتە پێکردنێ پێڵێن لەوانەیە قسەیەکی ناخۆشتری پێ بڵێم ناوە لە سەرەمەرگا چی یاوە لە پاسکیل لێخوڕین ئەبێ کۆمەڵگە بەرەو هۆشیاری بڕوا لە خوێندنگاکانەوە. ئەبینین خەڵکی خۆمان بە ئەم تەمەنیان کەمە یعنی هەموو مقەدەرێکی لێ دەرکە لە 6 ساڵ 70 ساڵ زیاتر ناتوانێت بژی بەڵام ئەو وڵاتانە بینین. تەمەنیان ئەگاتە 80 90 95 ساڵ ئەمە هیچ تاسیری وەرزش و ئەم خواردنە نییە؟ بە تایبەتی بەڵێ وەرزش تەمەن درێژ ئەکات جوڵەی مرۆڤ هۆشیاری مرۆڤ وا ئەکات تەمەن درێژ بێت تۆ خواردنی ئێمە قورسە و چەورە لە چاو وڵاتانی ترا ئەنواعی تایە ئەو خواردنانە ئەبێت جوڵەی زۆری لەسەر کرێ یان ژەمەکان ڕێک بخرێ ژەمی سووک و کەمتر بخۆی لای ئێمە سێژەمە خواردنی چەورە خورێ خواردنی خۆشە خورێ خواردنمان بەناوبانگە لە خۆشیە کە ئەو خواردنە خۆشانە ئەکرێ بەڵێ ئەو خواردنانەی سلێمانی چەورە و برنجی کوردی و زیاتر حەزمان لەو شتانەیە جوڵەشی کەمە لەسەر ئەوە تەئسیر ئەکاتە سەر شتەکانی ناوەوە تەمەنی مرۆڤ کەمەکە. وەرزشەکەی؟ بەڵێ. چ جۆرە وەرزشێک؟ کۆنگ فۆکەم من. بەڵێ. چەند پشتێنت بڕیوە؟ تا ئێستا یەک ئاستم بڕیوە. بەڵێ. ئەی لەگەڵ خواردنا نێوانی چۆن؟ لەگەڵ خواردنا باشم. لە خواردنا باشم بەڵام هەوڵین زیاتر و خواردنانە بخۆین کە ڕۆکییە. چونکە هەم بۆ سیحەتی خۆت و هەم بۆ یاریەکە خواردنی ڕۆکی باشترە. باشە ئەمە ڕاهێنەرەکان پێیان وتون کە ئەو جۆرە خواردنانە بخۆن؟ بەڵێ. ئەتوانی کۆنتڕۆڵی ئەوە بکەی خواردنێکی خۆشت لەبەردەستا بێ نەیخۆی لەبەر خاتری ئەوەی کە ڕاهێنەرەکەت پێی وتووی؟ بەڵێ بێگومان بەڵێ بێگومان ئەتوانین کۆنتڕۆڵی خۆمان بکەین کە زۆر خواردن نەخۆین مەسەلەن شیرینی چەوری گۆشت ئەبێ بیخۆی بە ڕێژەیەکی کەم بەڵام ناشکرێ زۆر بخۆی. باشە چۆن ئەتوانی زاڵ بی بەسەر خۆتا زۆر خەڵک ئەبینین ناتوانێت زاڵ بێ بەسەر ئەوەی کە خواردنێکی خۆشی لەبەردەستا بوو نەیخوات یان شیرینێکی لەبەردەستا بوو نەیخوات چۆن توانی تۆ کۆنترۆڵی ئەمە بکەی زاڵ بی بەسەر ئەوەی خواردنی چەور و شیرینی ئەمانە کەمتر بکەیتەوە و زیاتر خواردنی تەندروستتر بخۆیت؟ زاڵبوونەکە چییە بەسەر یانی ئەگەر تۆ بێی بخوێنیتەوانێ لەسەر شیرینی لەسەر چەوری کە بزانی چەند خراپە بۆ جەستە زاڵەبی بەسەریا بەڵام ئەگەر تۆ نەیزانی من پێشتر نەمزانیوە شیر شەکر چۆن خراپە شیری چەوری چۆن خراپە شیرینی چەند خراپ خواردوومە گوێم ناوتێ بەڵام ئێستا نایخۆم لەبەرئەوەی زانم چییە من شەکر هەر ناخۆم بە هیچ جۆر چاژە خۆم شەکری تێ ناکەم جارێ دوانسیان ڕای لەگەڵیا لەبەری بۆ جسمی خۆت باشترە تۆ توانی کۆنترۆڵی خۆت کەی. لەگەڵ خواردنا نێوانی چۆنە؟ وەڵاهی ئیتر یعنی خواردن ئەخۆم بەس بە کەمی ئەیخۆم. بۆچی بە کەمی؟ وەڵاهی ئەوەلەن یعنی قەڵەوم یەک دوو جار خۆم زەعیف کرد بەسەر قەڵەوە بمەوە. ئەی وەرزش و شتەکەیت؟ ناوەڵا ناتوانم نا. باشە ئەوەی کە ئەبینین تۆزە کێشت زیاترە تاسیری ئەم خواردانە بووە لەسەرت یاخود هەر لە بنەماڵەتانا هەیە بەم شێوازە؟ وەڵا لە هەر لە بنەماڵەمە هەمانە یعنی خواردن نییە خواردنم کەمە بەڵێ بەڵێ. باشە بۆچی جاران خەڵک کەمتر ئەمان بینی قەڵەو بێ؟ بەڵام ئێستا بین بە ڕێژەیەکی زۆر خەڵک زۆربەیان قەڵەون زۆربەیان نەخۆشن نەخۆشخانەکان پڕن. فعلا من نەخۆشم یعنی لەوانەیە هینی نەخۆشی بێت. بەڵێ. باشە چ خواردنێک زیاترە خۆیت؟ ئەو خواردانەی کە ژەمەکان بە تایبەتی ئێواران و نیوەڕۆن. ینی بەیانیان احتیادی چایەک و لەگەر نیوەڕۆ هەر زەڵاتە خۆم لەگەر شلەیە. ئێوارە میوەیەک شتێکە ئاوە. دکتۆر ڕێنمایی نەکردووی کەوا وەرزش بکەی؟ ناتوانم مشکلەی قاچم هەیە قاچم ئەمەیان تەواو نییە ئەم قاچێ ممدام. بۆچی جاران خەڵک کەمتر نەخۆشەکەوت ئێستا بینین نەخۆشخانەکان هەمووی پڕن. تەبعەن ئەم خواردنە ناتەندروستانەیە بە زۆری خواردنی سەر عارەبانە و ئینجا ئەم برنج و ئەمانە تەبعەن هەمووی مادەیەکەی تیایە وەکو ساڵان نییە هی خۆمان نییە. لە ئەوڵەوە ڕانەهێنراوین کە وەرزش بێتە پیشەیەک و ڕۆژانە کە کاتێکی بۆ تەرخان کرد. ئەو زەمانە وابوو خەڵک گوێی نایە خواردن و ئەمانە بە سەد غرام گۆشتیان ئەکڕی. ئێستا ئەچێ ئەڵێ کاکە جانان ڕانەم بۆ لێکەرەوە. ڕژیم و حەزەر و شت ناکەی لە خواردن؟ نا من خواردنی بەسیت دەخۆم گۆشت ناخۆم برنج ناخۆم هەر باشە خواردنی بەسیت. زۆربەی خەڵک ئێستا بێ ئیشە ئەخوات و دانیشێ ئەبێ بە نەخۆشی ئەبێ بە قەڵەوی ئەبێ بە چەوری. یەکێک بوو لە یارە باشەکانی باسکەی نادی سلێمانی. ئەم پیاوە بەڕێزە. بەڵێ بەڵێ. بەڵام ئیتر خۆ ڕیازە ئەوەی بینی هەر فەترەیەکەی تو خۆ دوایەوە ناتوانانی بەو تەمەنەوە منیش کەسێک ملوانەی دوو گۆڵی مرد بەڵام ئێستا وەتا. باشە بۆچی یانی وا بیرەکەینەوە کە وەرزش تەنها بێ لە تەمەنی گەنجیا بیکەین لە کاتێکا لە وڵاتە پێشکەوتوانە بینین پیرە پیاوێکە یان پیرەژنێکە تەمەنی گەیشتۆتە 70 75 ساڵ کەچی زۆر اعتیادیە چێ لە پارکێکە وەرزشەکە یان با بڵێن ڕاوڕاوێن دەکات یاخود جۆرێ لە جۆرەکان وەرزشی ئەکات و اعتیادیە بەلایەنەوە بەس بۆ لای خۆمان کە تەمەنی تۆزێک هەڵکشا وەکو ئەم پیاوە بەڕێزە ئیتر. ڕەنگە پێی عەیب بێ، ڕەنگە کۆمەڵگای چواردەور پێی عەیب بێ کەوا ئەم وەرزشێک بکا یان ڕاوڕاوێنێک بکا لەوێ. جا خۆ بەڕێزم لەم وڵاتەی ئێمەیە خۆ بەس وەرزش نییە عەکس ببێت چیمان هەیە وەکو خۆی بێ. احترامن بۆ جەناوی بۆ تەلەڤیزیۆنەکە بە حوشریان و تا ملێ بۆ خوارە. وتی بۆ من شوێنێکم هەیە ڕێک بێت تا منیشم خوار نەبێت تۆ ئێستا لە وەرزشەکەەوە بەدەست پێەکەی ئەژینا خۆی وەرزش لە تەمەنی 50 ساڵیەوە زۆری سفادەی هەیە تا ئەو کاتی ئەو کاتە معدلی تەمەنیش زیاترە بێ لە تەمەن درێژەکە لە 65 بۆ 70 ئێمە بمرین ئەو کاتە لە 80 بین بەڵام ئێمە هەموو شتەکان عکس بۆت. باشە ئەی خواردنەکانمان تا چەندێک تەندروستە بەڕای تۆ؟ ئەخ خواردن چ چ خواردنێک؟ ئەو خواردنەی کە ئێمە ڕۆژانە زیاتر ئەیخۆین ئێستا بۆ نمونە گۆشت زۆر ئەخورێت، مریشک زۆر ئەخورێت، شتی سوورە کراوە زۆر ئەخۆین، کەمتر زەڵاتە و میوەجات و ئەمانە ئەخۆین، یانی سەیرەکەی میوەکە بۆ تێربوون ناخۆین بەس بەوەی خۆین لەزەتێکی لێ بینین لە دوای نان خواردنەکەی خۆین. خۆ فعلەن وایە گەر تۆ بەراوردێ بکەی لەسەر لەگەڵ ئێستا و لەگەڵ ساڵانی پێشوە ئێمە بیرمانێ جاران هەم برنجەکە کەم بوو کەمە خورا هەم گۆشتەکە کەم بوو کەمە خورا ئۆتۆمبێلیش کەم بوو. و تەندروستی خەڵکیش باش بوو ئێستا شتەکە زۆر بووە و پیسیش بووە و کەسیش نازانێت سەرچاوەی ئەم خواردنانە لە کوێوەیەت ئەوە تورکیا ئەوە ئێرانە ئەوە شوێنەکانی ترە ئەمانە چۆن یێنن بۆ ئێرە؟ بەس وەک ئەوترێ هەندێک لەو شتانەی کە دێتە ئەم وڵاتەی ئێمە لە وڵاتەکانی خۆیان بەکاری ناهێنن یان چۆ بگەڕێ ڕەنگە زۆر بە ناڕەحەتی دەست بکەوێت. وەڵا خۆ فعلەن ڕاستە من نمونەیەکی بەسیت بەمێ دکتۆر موئەیەد سەرۆکی کۆنترۆڵی کوردستان بوو لێرە میترۆیەکی بردبوو لە سلێمانیەوە و چوو بۆ ئەستەنبوڵیش عەینەن میترۆ عەینەن شەریکە کڕیبووی بردبێ بۆ ئەمریکا لەوێ لە quality control فاسی کردبوو ئەوەی ئەستەنبوڵ دەرچوو بۆ ئەمەی خۆمان دەرنەچوو یەک شەریکە یەک شوێن یەک شتیش بوو. باشە ڕێگەیشی پێ درێ بێتە ئەم وڵاتەوە؟ وەڵای ترەوە ناڵێم هەموو شتەکان عەکس بوونەتەوە ئەبوو ئەو شتانەی کە یەن quality control ەکەی زۆر باشتر بێ کە لە وڵاتی ترەوە یەت نەک ئەوەی کە لە داخلا بێ ئێستا ئەوەی خۆمان ڕەنگە کۆمەڵی ڕێگری لێ بکەن نێڵن مەعمەلەکەش دانێ بەڵام ئەوی کە یەت گوێی نایەنێت چۆنیە چییە دەوەیان. تۆ تا ڕادەیەک گەنجتری با بچم لای ئەم پیاوە بەڕێزە تۆ لەگەڵ وەرزشکردنا نێوانی چۆنە قەت بەم تەمەنە وەرزش کردووە؟ نا من بەم تەمەنە وەرزشم نەکردووە زانی سەبەبی چییە لە لای ئێمە ئێستا لە کەلتوری خۆمانە کە پیاوە پیرە بێ مەسەلە جلی ڕاضە لەبەرەکە ڕاگەڵ پێ عیب ناکەیت تۆ چیت من بەم تەمەنەوە خەریکی چیت؟ خەریکی چیت تازە فریای چیەکەی وای لێهاتووە ئێمە لە گەنجیە نەمانتوانیوە لەبەر کۆمەڵی ئەسباب بوو. باشە وەکو ئەوە وت ئێستاوە لەبەر خاتری کۆمەڵێ شت لەبەر خاتری کۆمەڵگاکە ناتوانانی وەرزش بکەیت ئەی لە خواردنە تا چەند نەتوانی زاڵ بی بەسەر خۆتا خواردنی چەور خواردنی خۆش نەخۆیت. وەڵا من خۆم هەر لە تەبیعەتا هین نەبووم یانی بڵێم ئەو چی پێڵێن نەوسن نەبووم نەوسن نەبووم چ خواردنێکیش خراپێ نایخۆم ینی زۆر لەگەڵ چەوریان نەبووم زۆر لەگەڵ گۆشتان نەبووم هەموو ئەوانەش خۆم کەم خواردومە یان لە تەندروستی خۆت ڕازیت؟ بەڵێ. کەمتر چوویتەتە دکتۆر و سەردانی کردنی دکتۆر و ئەمانە کەم نەخۆش کەوتووی؟ وەڵا نەخۆشی مەیە بڵێم نیمە هەمە زۆری شومەتە لە نە درێژخانم شکر نییە بەڵام یە بێ سکێشە بێ و سەرێشێ و پشتێشێ و ئیتر هەیە زەختی هەیە شەکرێ هەیە شکر ئەوانم نییە. بۆچی بەعام بەعام ناتوانین کۆنترۆڵی خۆمان بکەین لە مەسەلەی ناخواردن؟ وەڵایی بڵێم چی مەزدەری شتەکان نازانی چی ناتوانی خۆ زۆر کەس هەوڵەدا لە ماڵەوە خواردنی تەندروست خوا بەڵام من خۆی تەندروستە زۆر کەسم بینیوە ڕژیمەکات بەڵام هەر ماوەیەکە دوای ماوەکە ناتوانێت بەردەوام بێ ئەیشکێنێت یانی پێنج مانگ شەش مانگ سێ مانگ هەیە ساڵێک بەردەوام بێ من کەسێکە ناسم ماوەیەک ڕژیمی کردبوو برنجی نەخواردبوو هات بەلام وتم مەزڵ چۆنە وتی وەڵی خەوم بینیوە برنجیان بۆ هێناوم. ئەبێت ئەو شتانە هینە یانی نا ناڵێم لای ئێمە لە کوردەواری ئێمە بەلای بە لەزەتیا ڕۆن چ شتێ بە لەزەت بێ ئەوە خۆن بۆ دوای تەندروستان ناگەڕێن ئیتر نالم بۆ بە کەلتور لای ئێمە زۆر زەحمەتە ئێستا بەم تەمەنەوە تازە چ تەرکی بکەین. لەگەڵ وەرزشکردنا بینی چۆنە؟ وەڵڵاهی لەسەر وەرزش مەیلم کەمە. وەرزش ناکەی؟ ئەیکەم بەس واش نا. باشە ئەی لەگەڵ خواردنە؟ وەڵایی خواردن تەبیعیە دوو نان ئەخۆم. بەس دوو نان ئەخۆن و تەواو ئیتر یانی شتی. برنج و شلە و گۆشت و نەوسنم بۆ نەوسینێتی نەوسنم بۆ خواردن. ئەم لاشەی خۆت عەزێتی نەدای؟ نەوەڵا عەزێتی ناوە من چکم وەرەسەیە لە دایکمەوە بووم ئین ئێمە. بچوومەتەوە سەر دایکم. باشە هەوڵت داوە ڕجیم بکەی تۆزێک کێشت دابەزێ؟ وەڵا هەوڵم ماوە ڕام کردووە نانم نەخواردووە یعنی ڕجیمم کردووە. بەردەوام بووی لەسەر ڕجیمەکە؟ وەڵای تقریبا ساڵێ. ئارە وەڵا. دوای ساڵەکە؟ وەڵای دوای ساڵەکە نەتیجەی نەبوو. نەبوو نەوە چکم ئەڵم وەرەسەیەکە وەرەسەش بوو نەتیجەی نییە. بۆ ئەبینین یعنی جاران خەڵک بەعام زەعیف بوو یعنی ئەو وینانیان نەبوو بەڵام ئێستا بۆ وای لاتەوە نەگەرتەوە زۆربەی خەڵکە بینین خەڵک قەڵەوە ورگی گەورەیە کۆنتترۆلی خواردنی خۆی ناکا وەرزش ناکات. زمانی زوو لە 74 و 75 ئەمانە خەڵک بە پێ ڕۆی سواری سارە نابوو ئێمە هاوارمان ئەکرد کۆڵان بە کۆڵان نەفەری بە دەفلس سواری پاس بێ کە سوار نابوو لە سەرچنارەوە پۆلیس سائینی نەبوو سارۆشتیان نەبوو بە ئەسپێکەوە سوارە بوو تۆش دەستی یەگرتیت و ئەیبردی بەرەو مەرکەزی سەرا لێەوە بە کانی سپیکەیا و بە زەرگەتەیا و ئا تۆش سژن بووی بە پێ ئەیبردی ئەو زەمانە وابوو خەڵک گوێی نایە خواردن و خۆ گوێی نییە ئەمانە بە سەغرام گۆشیانە کڕی ئێستا ئەچێ ئەڵێ کاکە جانان ڕانم بۆ لێکەرەوە ئەوەی ئەوەیە خەڵکەکە تر خواردنەکە دەستی یاوەتی و پارەکە هەبووە. خۆت لەگەڵ گۆشتا نێوانی چۆن؟ وەڵی من لەبەرەوەی شەکرە و زەختم هەیە لەگەڵ گۆشتا نیم زۆر. دکتۆر توێتی نابێ شتی شیرین و گۆشتیش بخۆی. خوێ و ئەوانە نابێ بخۆی چەوری و برنج و ئەمانە بەس من هەرێ خۆم بەس کەم زۆر نا. ناتوانی ڕێگری لەوە بکەی کە نەیخۆی؟ تەحەمول ناکەی ئەو بازاڕا بینی ئەو خواردنە دانراوە تەحەمولی نییە مسەیتەر نایبێ سەر نەفسی خۆتە. ئەی ڕۆژانە چەندێک وەرزشە؟ وەڵای من درۆ باش نییە دی سەعات چارەک ئاوە. لە قاعەیە. چارەکێک کەم نییە ینی بۆ ئەوەی ئەو هەموو خواردنە. بەس ناتوانم لەبەرەوەی کە شەکرەمە قاچم گەرمە بێ. ئەی شیرینی کە شەکرێشتاش وازە لە شیرینی ناخۆم کەم ناڵە چای کەم کەم شەکر. کە چاخۆی چی پێوە خۆی؟ وەڵا کەم شەکر تۆز نیو شەکری تێکەن و تەواو. ئەرێ ئەو وەرزش شتەکەن خەت؟ نە بەخوا من هیچ ناکەم. وەرزش ناکەی؟ ئەی لەگەڵ خواردنا نێوانە چۆنە؟ وەڵی وەسەت. خواردنی چەور و سوێر و ئەمانە زۆر ناخۆی؟ کەمی بە کەمی. کەمای خۆی. باشە دکتۆر خەت پێی وتووی ئەو جۆرە خواردنە کەم کەرەوە یان ئەو ڕژیمە بکە؟ وەڵی لەخوا بەزیادە تا ئێستا پێویستیم ئەوە بە دکتۆر نەبووە نەخۆشی وام نەبووە مەگە پەتایە سەرمایە ناشکر باشم. باش بۆچی وەرزش ناکەی بۆ ینی جوڵە و شتت کەمە؟ وەڵی هەر تەبیعەتەن خۆم زۆر حەزم لە وەرزش نییە بەس ڕۆشنی پیادە زیا ڕۆم و تەواو. بەس بە پێ زۆرە ڕۆی. باشە ئەو خواردنانەی کە ڕۆژانەی خۆی تا چەند هەستی کردووە کە جۆری خواردنەکان تاسیری لەسەر تەندروستی تۆ هەیە؟ وەڵاهی من ئەو خواردنانەی کە خۆم حەزم لێ بێ پێ مرتاح. نا مەبەستم ئەوەیە ئێستا بۆ نمونە میوە کە خواردووتە هەستت کردووە جیاوازە لەگەڵ خواردنێکی کە سەوزەیەک جۆرێکی دیاریکراو لە خواردن کە بیخۆی هەستت کردووە سیحەتت باشتر پێی مرتاحترە ینی لاشەت پێی مرتاحترە؟ تەوان ئاسانترە ئاسانتر هەست دەکرێ خۆش. خواردنێک زۆر بۆ تۆ معنی تەندروستە؟ وەڵاهی وەکو ئەوە کەوتووە سەر حەزی ئینسانەکە خۆی ئەسا من زیاتر حەزم لە پاقلەمەنیەکانە بەڵێ. نێوانت چۆنە لەگەڵ خواردنە کوردەواریەکان؟ ئەخۆم دۆخەوە ترخێنە نیسکێنە. کوردەواری زۆر حەز لێ. وەڵاهی هەر دۆخەوە و نیسکێنە و ترخێنە و ئەمانە هەیە من بە عام هەرچی هەبێ ئەیخۆم پێم خۆشە. کوردەوارەکان حەز لێ؟ پێم خۆشە بەڵێ. باشە بۆچی جاران خەڵک کەمتر نەخۆشەکەوت ئێستا بینین نەخۆشخانەکان هەمووی پڕن؟ تەبعەن ئەم خواردنە ناتەندروستانەیە بە زۆری خواردنی سەر عارەبانە و اینجا ئەم برنج و ئەمانە تەبان هەمووی مادەیەکەی تایە وەکو ساڵان نییە ی خۆمان نییە وەڵ تەبان کیمایی زیاترە. وەرزشی لە پاڵا ناکرێتەوە. وەڵی ئەوە هەیە ئەیکات و هەر نەخۆش هەشە نایکا باشە بەڵام زیاتر ئەو خواردنانە چەورەکان خراپە بۆ ئینسان. لەگەڵ وەرزشکردن نێوانی چۆن؟ وەڵا خراپ نایکەم. هیچ جۆرە وەرزشێک ناکەی؟ هیچ جۆرە وەرزشێک ئەی لەگەڵ خواردنە؟ خواردن زۆر چاکە خۆ. چ خواردنێک زۆر لە ژەمەکاندا خۆی؟ وەکو بەیانیان وەڵا هێلکە خۆم قەیماغە خۆم. بەیانیان نا نیوەڕۆان و ئێوارە. نیوەڕۆان بەعام ئێواران برنجوش لا خۆم. حەزیشم لە خواردنی خۆشە و قەل و قاز زۆمانە. باشە خواردنی چەور و گۆشت و ئا ئەمانە چەندێک لە خوار لە ژەمەکانتا بەکاری؟ ڕۆژانە بەکاری هێنم هەموو ڕۆژێ. باشە ئەمەی کە خواردن زۆرە خۆی خواردنی چەور زۆرە خۆی وەرزشیش ناکەیت تاسیری لەسەر تەندروستی دەبوو؟ بەڵێ بەڵێ ئێستا تووشی نەخۆشی مەعیدەی کردم تووشی نەخۆشی جگەری کردوم ئەم کێشانە مەسەرەوەی. دکتۆر ڕێنموویی نەکردووی کە واز لەو جۆرە خواردنانە بێنی؟ بە دە ساڵە دکتۆر پێم وڵا واز لەو جۆرە خواردنانە بێنە. بۆ نەک تۆ هەر بەعام خەڵک ناتوانێت پابەندی ئەو ڕێنمایانەی دکتۆر بێ یان خۆی ڕەنگە دکتۆریش نەیەڵێ خۆی ئەزانێ کە جۆرە خواردنێکی خراپە بۆی بەڵام هەر ناتوانین زاڵ بین بەسەر خۆمان. ئەزانی چۆن ئێستا لە بەعزێ شاری کە ئیعتیادیە لەوانەیە بتوانی وازێنی بەس خۆی ئەم سلێمانیە بە خواردنی خۆش بەناوبانگە ناتوانی وازێنی ئێستا من ئەڵێم وازی لێنم مەتعەمێک کراوەتە کفتەی هەیە ئەبێ بچم بۆی مەتعەمێک کراوەتەوە قەلی کوردی هەیە ئەبێ بچم بۆی لەبەرەوە لەم شارە ناتوانی ڕێجیم بکەی ناتوانی واز لەو شتانە بێنی. ئی خواردنە خۆشەکەی سلێمانیە وای کردووە نەتوانین کۆنترۆڵی خۆت. بەڵێ ئارەواڵا. باشە ئەی لەگەڵ شیرینی و ئەو خواردنانەی کە پەیوەندی بە شەکرەوە هەیە ئەو تا چەند تاسیری لەسەر تەندروستی تۆ بوو؟ ئەویش زۆرە خۆم و تەسیریش کردو بەڵێ هەرەوەڵە. دەتوانی بۆ نمونە شیرینیەک بێنە بەردەستت پاقلاوەیەک هەندێک شیرینی کۆنترۆڵی خۆت بکەی نەیخۆی؟ نا ئەو خیرەتەم نییە ناوەڵا ناوەڵا. بۆ بەعام خەڵک ناتوانێت کۆنترۆڵی خواردنەمەنی خۆی بکا یانی سڕای ئەوەی زانێت کە ئەم خواردنەی خوا زەرەری هەیە بۆ تەندروستی تێکەدا زەختی بەرزەکاتەوە بۆ شەکرەکەی خراپە بۆ بەعام ناتوانین کۆنترۆڵی خواردنی خۆمان بکەین. ئەخ وەکو پێم وتی لەم شارەیە ناتوانی خۆی هەرچی شتی خۆشی ئەم هەرێمە هەیە لە سلێمانیا کۆبۆتەوە ئێستا تۆ سەیری کە ئەمڕۆ چەنەها دوکان کراوەتەوە کە پاقلاوەی هەیە کە شیرینی خۆشی هەیە بە ڕۆنی کوردی بە خەڵوز بەمانە ئیلا بێ خۆتی پێ بگەێنی جا عادەتەن خەڵکی ئەم شارەش حەز دەکات شتێ بکات تازە بابەتی خۆی پێ بگەێنێ ئیلای خۆی شتە لەم شارە بە عام هەمووی ئەخورێت. ئەزیزان وەکو بینن ئەم پیاوە بەڕێزە ئەڵێ بەهۆی خواردنە خۆشەکانی سلێمانیەوەی ناتوانم کۆنترۆڵی خۆم بکەم کە ئەزانم لە شوێنێک شتێکی خۆش هەیە خۆم پێ ناگیرێ زاڵ نابم بەسەر خۆما ئەتوانم ناتوانم خۆم بگرم کە نەیخۆم. و وەرزەکەیش ئەوە هەر بە تەواوەتی وازی لێ هێنا وەک خۆی ئەڵێ بەڵام ئینشەڵا هەر تەندروستە بێ بەڵام ئەڵێ ئەگەر لە شارێکی تر بژیامایە ڕەنگە بمتوانایە چونکە شارەکانی تر وەکو سلێمانی خواردنیان خۆش دێ ئێمە هاوڵاتیانی ترە دوێنین ئێوەش لەگەڵمان بن. بۆچی جاران خەڵک کەمتر نەخۆشەکەوت ئێستا بینین نەخۆشخانەکان هەمووی پڕن. تەبعەن ئەم خواردنە ناتەندروستانەیە بە زۆری خواردنی سەر عارەبانە و ئینجا ئەم برنج و ئەمانە تەبعەن هەمووی مادەیەکەی تیایە وەکو ساڵان نییە ئی خۆمان نییە. لە ئەوڵەوە ڕانەهێنراوین کە وەرزش بێتە پیشەیەک بۆ ڕۆژانە کە کاتێکی بۆ تەرخان بکەین. ئەو زەمانە وابوو خەڵک گوێی نایە خواردن و ئەمانە بەس سەغرام گۆشتیان ئەکڕی. ئێستا ئەچێ ئەڵێ کاکە گیان ئەو ڕانەم بۆ لێکەرەوە. ڕژیم و حەزەر و شت ناکەی لە خواردن؟ نا من خواردنی بەسیت دەخۆم گۆشت ناخۆم برنج ناخۆم هەر بازر خواردنی بەسیت. زۆربەی خەڵک ئێستا بێ ئیشە ئەخوات و دانیشێ ئەبێ بە نەخۆشی ئەبێ بە قەڵەوی ئەبێ بە چەوری. لەگەڵ وەرزشا نێوانی چۆن؟ وەڵایی باشی. چ وەرزشێک دەکەی؟ وەڵایی وەرزش بڵێن تر زیاتر ڕۆشتنەکەیە. بە پێ زیاتر ئەڕۆی؟ پێ زیاتر ئەڕۆم. ئەوەی کە بە پێ ئەڕۆی بە تایبەت لەبەر وەرزشەکە ڕۆیان بۆ ئیش و کاروباری خۆت زیاتر پێ دەڵبژاردی؟ وەرزشەکە و لەبەر تەندروستی خۆم و ئیتر ناوەڵا. هەر بە پێ زیاتر زیاتر. باشە ئەی لەگەڵ خواردنا چ خواردنێک زیاتر ئەخۆی؟ وەڵایی خواردن خۆ کوردەواری خۆمانە هەر برنج و فاسۆلیاکەیە زیاتر. لەگەڵ گۆشت و مریشک و وەڵایی گۆشت و شت زۆر لەگەڵیان نیم ناوەڵا لەبەرئەوەی گۆشت ئێستا بەخوا گۆشتی ئێستا هیچی نازانی چۆنێک لە کوێوە یەت سە زۆری گۆشتەکان هند بووە بە هندی. لە تەندروستی خۆت ڕازیت؟ ئارەوەڵا سپاس بۆ خوا. الحمدللە کەمتر چویتەتە دکتۆر یانی سەردانی دکتۆر؟ وەڵایی خۆی هەر ئەچیت بڵێن بە پێی تر ئەوەی کە ئێستا من خۆم گورچیلەم تۆزێ تەواو نییە ئای سەردانەکەی بەس بەو شێوەیە نییە بڵێ بۆ شتی زیاتر بەس من هەر شەش مانگ جارێکیش فەحسی عامی خۆم ئەکەم هەر لەبەر تەندروستی خۆم. بۆی بزانی چ کێشەیەک لە جەستە. فریای خۆم بکەوم. لەگەڵ وەرزش کردنا چۆنی؟ وەرزش؟ وەرزش هەر ناکەم. وەرزش ناکەی؟ بۆچی؟ نایکەم ئیشم چێ بۆ؟ ئیشو بە وەرزش نییە؟ ها؟ ئیشو بە وەرزش کردن نییە؟ باشە ئەی لەگەڵ خواردنا؟ خواردن بە ئارەزووی خۆم ئەخۆم. هیچ ڕژیم و حەزەر و شت ناکەی لە خواردن؟ نا. من خواردنی بەسیط دەخۆم گۆشت ناخۆم برنج ناخۆم هەر بازر خواردنی بەسیطە. گۆشت ناخۆی بە هیچ شێوازێک؟ مەگەر مانگی جارێ لە فێ بخۆم یان نەیخۆم. دکتۆر وتوێتی مەیخۆ یاخود هەر خۆت؟ خۆم بە تەبیعەتی خۆم ڕقم لە گۆشت. سەیری یەکەم تەبیعەت تێکەچ. تەبیعەتت تێکەچێ کە سەیری گۆشتەکەی؟ گۆشتی حەیوان. قەت ڕژیم کردووە لە ماوەی ژیانتا؟ ئێستا من هەر ڕێجیمەکەم خۆم دایم جاران 87 کیلۆم ئێستا 75. هەر خۆم بە تەبیعەتی خۆم حەزم لە قەڵەوی نییە. یعنی نەچووی بۆ دکتۆر بۆ دانێ هەر خۆت ویستوتە ڕژیمەکە بکەی؟ خۆم. یعنی کەمتری چوویتە نەخۆشخانە و ئەوانە بۆ تەندروستی خۆت هەر ئۆتۆماتیکی الحمدلله لەشی خۆش بووم چوون بۆ لای دکتۆر بەس نەخۆش نەبووم لە خۆم ئیشم بە دکتۆر چییە؟ باشە لەگەڵ خواردنە کوردەواریەکان نێوانی چۆنە؟ کورە من کابرایەکم سەڵتم لە ئالەو لەفەیە لەفەیە خۆم لە چاخانە نان و ماستە خۆم ئیتر ئەوە بە دوای خواردنا ناگەڕم ئەمە چاکەوە و پاکە و ئەوە خۆشە ئەوە باشە. بەڵام لە گۆشت دوور کەوتیتەوە و ئیتر خواردنی تر احتیادیە خۆی. احتیادی ئارزوم هەر نانی وشکە. ئێستا چۆن پێتە خورێ؟ پێمە خورێ. ئێستا بۆ نمونە شتێک کە وشک لەسەر ئیش هەر نان و ئاوم خوارد. مەبەستم ئەوەیە تۆ ئێستا ئەگەر ماندوو بی برسی بی گۆشتێک لەبەردەستا بێ حەزی لێ نییە. چاک برسی بێ نانی وشک لە هەموو شتێ بەلەزەترە. نانە وشکەکە باشترە. من تەبیعەتم وایە نازانم خۆ هیوا بەلای خواردنا ڕۆژ سەیرەکە دەمی ئاوەکە لە من وانی منە خواردنانی لە تەلەڤزیۆن پیشانە حەز زۆر بەلامۆ ناخۆشەکە پیشانە ناوە تەبیعەتی تێکە چێکە سەیری و خوانا هەموو تێکەڵ و پێکەڵەکەن. تەمەنت چەنە ئێستا؟ 69 ساڵ. تاقەت نییە یاخود کات نییە؟ کاتم نییە نەگونجاوە. ینی کاتت هەبێ وەرزشەکەی؟ بەڵێ. ئەی لەگەڵ خواردنە خواردن کەمە خۆی زۆرە خۆی؟ وەڵاهی تر بە پێی برسێتی خۆی کەی برسی بوو نانە. باشە ئێستا ڕەنگە لە بازاڕا خۆت زۆر کەسی بینی بێ ئەبینین زۆر قەڵەوە ورگی زۆر گەورەیە خواردنی زۆرە خوا بەڵام بەعام وەرزش ناکرێ خەڵک. ئەزانێت تەندروستیشی تێکەچێ بۆچی یعنی ئەوەنە کەم تەحەمولین لە خواردنا ناتوانین خۆمان بگرین؟ وەڵاهی خۆی خواردنی زۆر ئێستا ئەمڕۆ هەمووی بێ ئیشی و بێکاریەکەیە خەڵک خۆی داوەتە خواردن کاتەکەی بەوە پڕەکاتەوە زۆر هەر ئەڵێ تێکەی تر کێشەی نییە ئەوەیە یعنی قەلەقە قەلەقی کەیەکەیەتی. باشە ئەی بەعام بۆ لەگەڵ وەرزشا بەینمان نییە یانی زۆر بە کەمی وەرزشەکەین هەر بەعام نەک تۆ هەر لە تەمەنە گەنجەکانەوە بۆ تەمەنە بەرزەکانیش خەڵک زۆر بە کەمی وەرزشەکان. لە ئەوڵەوە ڕانەهێنراوین کە وەرزش بێتە پیشەیەک بۆ ڕۆژانە کە کاتێکی بۆ تەرخان کرد. نەبۆتە کلتور لامان. بەڵێ هەر لە ئەوڵەوە لە مناڵیەوە کاتی گەورەبی ینی ئەو ڕانەهێنراوین لەسەرەوە. باشە دەبینین ئێستا زۆرێک لە نەخۆشخانەکان پڕن ئەمە تاسیری ئەو خواردنە ناتەندروستانە نییە کە ئێمە بە شێوازێکی زۆر ناتەندروستەی خۆین ئەمڕۆ هەموو خواردنێ ناتەندروستە هەموو خواردنێ ناتەندروستە quality control ی نییە زۆر خواردن هەیە quality نییە. ئێستا بین لە بازاڕی شاو شوێنانەی کە سوورکردنەوەیە یان خواردنی زۆر چەورە بەرناکەون بە بەردەوامی پڕە لە خەڵک. وەڵاهی هۆکاری تر خەڵکی بۆ خەڵکی کەسێ بۆ کەسێک شەگۆڕێت و تر نازانم هۆکارەکەی تر هەر ئەوەیە کە من لێ تێبگەم بێ ئیشی و بێکاری و قەلەقی و قەت ڕجێمە کردووە؟ نا ڕجێم ناکەم ئیترەوە بەپێی تەندروستی خۆم ینی ئەوە ناخۆم کە تەندروستی خۆم باش بوو. ئەتوانی زاڵ بی بەسەر بەسەر با بڵێین ناخواردنی خۆتا لە ڕادەیەکا بتانی زاڵ بیت کە لەوە زیاتر نەخۆی نەک بڵێم تێر بووی تر پێت ناخورێ بەڵام حەزی لێ بکەی بەڵام زاڵ بی نەیخۆی. ئەتوانی هەموو ئینسانێک ئەتوانی ئەوە بکا کە چەندێکە خوایت کە ئەتوانی نەیخۆی هەموو ئینسانێکەوە ئەتوانی بەڵام ئیتر چی یعنی هەمیشە خۆری ئێستا لە فێگە خوارد ساعتێ درەی خوا دوو ساعتێ خوا هەنی ئەوەیە کە کاتەکان تێک چووە ژەمەکان دیاری نەکراوە بەڵێ ژەمەکان دیاری نەکراوە. کاکە سڵاو لێ بێ. سڵاو لە بەڕێزت بەخێر بێی براکەم. لەگەڵ وەرزشکردنا نێوانت چۆنە وەکو گەنج؟ وەڵاهی وەرزش ئێستا نایکەم پێشترم کرد بەس ئێستا وەرزش ناکەم. وەڵاهی سەوە بۆ سێ ساڵیش هەبێ وەرزش ناکەم. سێ ساڵە وەرزش ناکەی. بەڵێ. باشە ئەی لەگەڵ خواردنە؟ خواردنەی خۆین بەس ئێمە زیاتر خواردنەکانی خۆمانە خۆین چونکم بەخوا بەڕاستی ئێستا ئێمە لە بازاڕە کاسی بێگەنیشمان ناو بازاڕە زۆربەیشی ناو بازاریش ئێستا بۆ بە مەسلاحە و بووە بە شتی تیجاری و ئەم شتانە ئێمە شتەکانی خۆمان پاک و تەمیز هەوا ناخۆین باشە. ئەو هەموو خواردنە چەورە با بڵێین پڕ لە شیرینیە کە ڕۆژانە ئێمە ئەیخۆین و تۆ بە هەمان شێوە کە ئەڵێی لە بازاڕ ئیشەکەین وە بەردەوامی خواردنەکانی خۆتان ئەخۆن کە چەور و با بڵێین ئەوەیە کە سوورەکراوە وەرزشیش ناکەی ئەمە بۆ تەندروستیت خراپ نییە؟ بەرەوەڵا چۆن خراپ نییە بەرەوەڵا 100% بۆ تەندروستی خراپە ئێمە لێرە هەر ئیشەکەشمانە وەزین زۆربەی خەڵک ئێستا بێ ئیشە ئەخوات و دانیشێ ئەبێ بە نەخۆشی ئەبێ بە قەڵەوی ئەبێ بە چەوری دوایی چارەسەری خۆی بۆ ناکرێن قڵەو بێ ناتوانێت بچێت ڕیازەکە خۆی دابەزێنێ سەریشە ئاخەوێت شەوان سەریشە ئاخەوێ ئارە وەڵاوە زۆر زۆر شتێکی خراپە. باشە ئەی قەت ڕجیمە کردەوە بۆی ماوەیەک خواردن کەم کەیتەوە وەرزشێکی زیاتر بکەوی بۆی تەندروستی باشتر بێت؟ وەڵای وەڵای ڕێجیم شتم نەکردو بەڵام یاریم کردووە یاری کۆنفۆم کردووە ئیتر نەمشتوە قڵەو بم. لە خواردنا کە ژەمێک بخۆیت بە چەندێکی تر کافیە بۆ تێرە خۆت؟ وەڵای مە هەر عادەتەن سێشەمە نان ئەخۆین بەیانیان ساعت حەوت کە دێین بۆ ئێرە هەشت نانی بەیانی خۆین 12 و یەک نانی نیوەڕۆ خۆین و ئێوارەش نان ئەخۆین و ئیتر تەواو هەر سێشەم نان ئەخۆین. ئەوەی کە ئێستا بینین زۆرێک لە نەخۆشخانەکان پڕن لە نەخۆش، کاریگەری یەکەمی خواردنەکانی خۆمانە، ئەمە ڕێنمایی دکتۆرەکانە، بەام لەبەرئەوەی خۆشمان دوور کەوتوینتەوە لە وەرزش، ئەو خواردانەیشی کە ئەیخۆین خراپە، ئەمە دووجار تاسیرەکەی خراپ لەسەر تەندروستی ئێمە دانێ، بۆیە بینین بە بەردەوامی بە حەپ و بە دەرمان و بەمانە بەنین، یاخود زۆر کەسە بینین فشاری خوێنی هەیە، زەختی هەیە با بڵێین، هەندێک کەسە بینین شەکرەی هەیە کۆنترۆڵی ئەوە ناکا، وەکو کولتوورێکیش ئەبینین لێرە شەکری ورد بە بەردەوامی بەکارهێنرێت، وەکو دکتۆرەکان ئەڵێن سێ زەهری سپی هەیە کە زۆرێک لە خۆمان بەکاریێنین کە ئەویش یەکیان شەکرە، یەکیان ئاردە و یەکێکی تریشیان نیشاستەیە کە زۆرێک لە خواردنەکانی ئێمە تێیەتی و بووەتە هۆی کاریگەرێکی خراپ لەسەر لاشەی ئێمە. هیوای تەندروستیەکی باش بۆ هەموو لایەک ئەخوازین. پەیامی ئەم جارەمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.